نەخۆشخانەی گشتیی خورماتوو لە ساڵانی پەنجاکاندا دروستکراوە، سەرەڕای پێشکەشکردنی خزمەتی تەندروستی بە هاوڵاتیان، بەڵام لە ئاستی ڕێژەی دانیشتوانی قەزاکەدا نییە. پایەکی تەمەنێکی زۆری هەیە لە ساڵی پەنجاکان دروست بووە بە ئاستی بنکەی تەندروستی بووە. بە مروری زەمن و ڕێژەی دانیشتوانی شارەکە زۆر بووە بە ئەو بنکە تەندروستی کراوەتە مسەشفا نظامی مسەشفای سەد قەرەڵی بەس مسەشفاکە تەمەنەکەی ئینا گونجاو نییە ئێستا لەگەڵ ڕێژەی دانیشتوانی شارەکەی شارەکە فراوان بووە گەورە بووە. واللە مطالبمز نادي biz istediğimiz o müsteşfa bitse تەنها داواکاری ئێمە ئەوەیە ئەو نەخۆشخانە گەورەیەی لە دەرەوەی شارە و ئێستا کاری تێدا دەکرێت بە زووترین کات تەواو بکرێت، لەبەر ئەوەی دەبێتە هۆی دروستبوونی هەموو جۆرە خزمەتگوزاری و پێداویستییەکی تەندروستی، چونکە نەخۆشخانەی ئێستای خورماتوو هەرچەندە خزمەتێکی باش پێشکەش دەکات، بەڵام زۆر بچووکە و بەپێی ڕێژەی دانیشتوانی خورماتوو نییە. بە هەوڵی فراکسیۆنی یەکێتی لە ئەنجوومەنی نوێنەرانی عێراق، کارکردن بۆ تەواوکردنی نەخۆشخانەی 150 قەروێڵەیی کارا کراوەتەوە و وابڕیارە تا ساڵی 2025 پرۆژەکە تەواو بکرێت. دوای هەوڵێکی زۆر کە دوای ئەوەی کە لە ساڵی 2021 وە بە هەولی نوێنەرمان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق بەڕێز دکتۆر کەریم توانرام نەخۆشخانەی لە 100 قەرەوێڵێ بکرێ بە 150 وە کارکردن تیایا دووبارە بەردەوام بێتەوە. بۆیە کرا بە 150 ئێمە بە خۆشحاڵیەوە ئێستا هاتین چاودێری ئیشوکاری ئەمانە ئەکەین و لە مانگی چواری ئەمساڵیشەوە ستافی ئیدارەی وەرگرتنەوەی ئەم نەخۆشخانەیە گۆڕاوە بە کەسێکی شیاو و لێزان و کەسێکی ئەکتیڤ لە بواری کارەکانیدا ئێستا کارەکان بە شێوەیەکی گشتی چۆتە قۆناغێکی باشەوە. ڕۆژانەش ئیش مستەمڕە بەردەوامە کە ڕۆژانە تەقریبەن 150 زیاتر عەمەلەمان هەیە ئیشەکەن لە هەموو فەقەراتەکانە بە نسبەتی تەواوکردنشی ئینشاڵا بۆ 2025 لە ناوڕاستی 2025 تەواوە بێ تەخمینەکەیشی پارە ئەو پارەی وا بۆ تەرخان کراوە کە 35 ملیۆن دۆلارە بەبێ ئیزافات و ئەوانەی. نەخۆشخانەی 150 قەروێڵەیی خورماتوو لەلایەن کۆمپانیایەکی بیانییەوە دروست دەکرێت لەسەر بودجەی وزارەتی تەندروستی عێراق. بە تەواوبوونی ئەم نەخۆشخانە نمونەیە لە خورماتوودا کەرتی تەندروستی کێشەکانی چارەسەر دەبێت و چیتر هیچ حاڵەتێکی بەپەلە و نەخوازراو بۆ شارەکانی دیکە ناگۆزرێنەوە بۆ چارەسەرکردن. کاروان حەبیب، کوردسات نیوز، خورماتوو.